باسی چەند هەنگاوێکی ستراتیژی دەکەم کە ئێمە ناومانە و بەردەوامیش دەبین لەسەری و پاشان باسی ئەو کۆسپ و کێشە و گرفتانە دەکەم کە لەسەر ڕێی گەشەکردنی کەرتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاویش و دیارە لە هەمان کاتدا چارەسەرکردنی ئەو گرفتانەی کە باسی دەکەم دەبێتە مایەی زیاتر بەرەو پێشچوون و گەشەکردنی ئەم کەرتە گرنگە کە دوای تۆزێک هەموو باس دەکەم کە گرنگەکەی لە چیدایە. کەرتی کشتوکاڵ یا با بڵێم کشتوکاڵ لە هەرێمی کوردستان لە کاتی خۆیدا نەک هەر سەبەتەی ئامادەکردنی خۆراک بووە بۆ هەرێمی کوردستان یا بۆ عێراق، بەڵکو یعنی سەبەتەی ئامادەکردنی خۆراک بووە بۆ وڵاتانی دەوروبەری خۆشی. بەڵام ئەوە لە چ کاتێکدا؟ لە کاتێکدا کە بەپێی سەرژمێری فەرمی حکومەتی عێراقی لە ساڵی 1965 دەڵێ 67% کوردستان بە کشتوکاڵەوە خەریکە. ئەوە لەو کاتەدا بووە کە دیارە هەم حکومەتە یەکلەدوایەکانی عێراق لەو کاتەدا پاڵپشتی باشی کشتوکاڵیان کردووە و پشتگیری باشی کشتوکاڵیان کرد، بە تایبەتی لە ڕووی بودجە و خزمەتکردنی جوتیارانەوە. لە ئێستادا دەزان چەند کەس لە هەرێمی کوردستان خەریکی کشتوکاڵە؟ تا 2 ساڵ پێش ئێستا بەر لەمە لەم وەزارەتە دەست بەکار بین تەنها 16% و لەوانەیە کەمتریش خەریکی کشتوکاڵ بووە. ئەم 2 ساڵە کە ئێمە هێندی هەوڵمان داوە، دوای باسی دەکەم کە بە تایبەتی لە سیاسەتی پاراستنی بەرهەمی خۆماڵی و بە تایبەتی لەوە کە ئێمە هەوڵمان داوە کە مؤسسە و دامەزراوەیەک بین دیفاع لە جوتیاران و لە بەرهەمێنی کشتوکاڵی بکەین، ئەم ڕێژەیە سوپاس بۆ خوا بەرز بۆتەوە بۆ 20% کە ئێستاش زۆر کەمە، بەڵام ئومێد دەکەم کە ئاوا هەنگاو هەنگاو ئەم ساڵ ئێستا گەر سەرژمێری بکرێت دڵنیام لە 20%یش تێیپەڕاندووە، چ بەهۆی هەنگاوەکانی وەزارەتی کشتوکاڵ بێ و چی بەهۆی ئەم قەیرانی دارایی بێ کە ئێستا پێیدا تێدەپەڕین کە خەڵک وردە وردە وا دەگەڕێتەوە کشتوکاڵکردن و گوندەکان و بۆ دابینکردنی بژێوی ژیانی خۆی. ئێمە لە سەفەرێکماندا بۆ بیلاروسیا دەزانن ئەوان بودجەی سەرەکی وڵاتیان، داهاتی سەرەکی وڵاتیان چییە؟ کشتوکاڵە. لە کاتێکدا بۆ زانیاریتان ئەو وڵاتە کەش و هەواکەی هەتا خاکەکەشی بەڵێ بارانی زۆرە و ئاوی زۆرە، بەڵام خاکەکەی کەش و هەوایەکەی گونجاو نییە زۆر بۆ کشتوکاڵ. کاکە زستانان دەیانگوت دەبێتە ناقس 38، هەتا ناقس 38 و 39 ڕوویوە. یعنی کشتوکاڵ چۆن دەکرێ یعنی ئا بەو شێوەیە، بەڵام کردویانە نەک بە خانووی پلاستیکی، ئەوان بە خانووی زوجاجی شووشەیی، چونکە پلاستیک یا نایلۆن بەرگەی ئەم ساردێ ناگرێ. دەزان کشتوکاڵیان بە چەند بەشدار لە داهاتی گشتی وڵاتیان؟ وتیان ئێمە بەس کشتوکاڵ بە 65% بەشدارە پێکهێنەری داهاتی گشتی وڵاتی بیلاروسیایە. بەڵام ئەخە بشزانن ئەوان بە سەدا چەند دامی کشتوکاڵ دەکەن؟ بە 35%، یعنی 35%یان لە بودجەی گشتی بۆ کشتوکاڵ دیاری کردووە، بەڵام تقریبا دوو قاتی خۆی پارەی هێناوەتەوە خەزێنەی وڵات. بەڵام بەداخەوە وڵاتی ئێمە کە ئەگەر باسی بکەم لە باشترین حاڵەتیدا کە ئێستاوە یەکێک لە خاڵەکانە، لە باشترین حاڵەتیدا لە ساڵی 2013 کە بە حساب بودجەیەکی زۆر باشە بۆ لە هەرێمی کوردستان، تەنها بە 1.8 بودجە لە بودجەی گشتی بۆ کشتوکاڵ دیاری کراوە، بە 1.8. پێوەری جیهانی بۆ وڵاتێکی کشتوکاڵی دەڵێ نابێت لە 10% بودجەی گشتی کەمتر بۆ کشتوکاڵ تەرخان بکرێت. یعنی تەماشای ئەو فەرامۆشکردنەی کەن کە ئەم کەرتە چەند فەرامۆش کراوە. ئەگەر حکوومەتی بەعس ئەمە دوای شاڵاوەکانی ئەنفالی بەدناو هەرێمی کوردستان وێران کرد بە تێکدانی. 4000 زیاتر گوند و تێکدانی سەرچاوەکانی ئاو و کانیاو و سووتاندنی دار و باخ و باغاتی هەرێمی کوردستان. ئێ خۆ حکومەتی هەرێم دوای 92 کە پێکهێنراوە هیچ بەرنامەیەکی نەبوو بۆ زیندووکردنەوەی ئەم کەرتە. ئەو هەنگاوانەی کە ئێمە وەکو هەنگاوی ستراتیژی دەنا هەنگاو زۆر کە باسیان وەکو هەنگاوی ستراتیژی ناومان یەکەمیان بریتی بووە لە کردنەوەی دەرگای وەزارەت. دیارە پێشتر ئەم دەرگای وەزارەت و ئێستاش لە وەزارەتەکانی کە لە هێندێک فەرمانگە هەر داخراوە، ئێمە بڕیارماندا ئەم دەرگای بکەینە بە ڕووی خەڵکدا. وێڕای دیاریکردنی ڕۆژانی سێشەممە بۆ دیداری هاوڵاتیان، کاتەکانی تریش خەڵک هەر هاتووە. ئێمە قازانجی چیمان کردووە؟ ئێمە بۆ وامان کرد؟ جاری یەکەم پچڕانی پەیوەندی لە نێوان خەڵک و دەسەڵات کە دیاردەیەکی زەقە و کێشەیەکی گەورەیە، ئێمە ئەم کۆسپەمان شکاند. دووەم، بەڕاستی بۆ خۆم بەرچاوڕۆشنیی باشم پەیدا کرد لە بینینی ئەم خەڵکە، لە کێشە و گرفتەکانی خەڵک، لە داواکاریەکانی خەڵک و زۆر جار کەسی زۆر دڵسۆز و خەمخۆر هاتوو پێشنیار و ڕەخنەی باش باشی بۆ هێناوین، زۆر سوودمان لێ بینیوە. هیچ پێویستمان بە بەستنی کۆنفرانسی گەورە و کۆنگرەی گەورە نەبوو کە سەرەتا ئێمە دەستبەکار بووین داوایان کرد کە کۆنگرەیەکی گەورە یا کۆنفرانسێکی گەورە لە ئاستی وڵاتانی دەوروبەر و دنیا ببەستین بۆ چۆنێتی بەرەو پێشبردنی کەرتی کشتوکاڵ. گوتم کاکە با ئەمە جارێ ئێمە با لە واقعی خۆمان تێبگەین، بزانین توانین چی بکەین، بزانین گرفتەکانمان چییە. ئێستا من بەرچاو ڕۆشنم پێویستم بە کۆنگرە و کۆنفرانس نییە، چونکە ئەگەر پێویستیش بێ شتێک بەڕێویش بە شێوەیەکی ڕێک و پێک و و مەبادی ئەوە دابڕێژرێ، کۆنفرانسیان کردو پێش ئەمە بڕیارەکانیان هەیە، ڕاسپاردەکانیان هەیە، چ بکرێ باشە هەیە. بەڕاستی بەس کارکردن پێیان و واقعی بوونی ئەم بنەمایانە کە دایاندا و ئەم برارانەی کە داویان ئەو ڕاسپاردەی کە نووسیانەتەوە، ئەمە کێشەکەیە. و کێشەی وا هەبووە، ئەم زۆر جار باسم کردووە، بۆ 30 ساڵ 40 ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە. خەڵک خەڵکی فەقیر و هەژار. ئەخر باشە مام حاجی برای بەڕێزم، دایکی خۆشەویستم، جەنابت لە کوێ بووی؟ یانی 30 ساڵ 40 ساڵ پێش ئێستا باسی مشکلی خۆت کرد کە کێشەکانیش قورس نەبوون، یانی چارەسەر دەبوون. وتیانە جا فڵان کەس ئێمە توانیومانە بەڕێوەبەرێکی گشتی ببینین تا بچین لای وەزیر و مشکلەکانی خۆمان باس کەین. ئەمە کێشەی خەڵک بووە. هەنگاوێکی کەمان بریتی بووە لە پەیڕەوکردنی سیاسەتی سیستەمی پاراستنی بەرهەمی خۆماڵی، کە ئەمە یەکێکە لە هەنگاوە ستراتیژیەکان، دەتوانم بڵێم کۆڵەگەی پاراستنی بەرهەمی خۆماڵیە و کۆڵەگەی دروستکردنی ژێرخانی ئابووریە، بنەمایەکی گرنگی سیاسەتی ئابووریە. تا ئێستا، تا ساڵێک پێش ئێستا، جوتیاری ئێمە بەرهەمێنی کشتتوکاڵی هەوڵی داوە کشتتوکاڵ بکە و بەرهەم بێنێ، بەڵام سیستەمێک نەبووە، سیاسەتێک نەبووە بەرهەمەکەی بپارێزێ بۆ بە بازار بکە و تووشی زەرەر و زیان نەبێ. ئەغلب وایە بەڕاستی ئەم کە دەمبیستەوە، یانی کە من ئەو ساڵی کە دەست بەکار بووم کە سەرەتا بوو، پەیوەندیی ئێجگار زۆرم پێوە دەکرا کە دەیان کاکە زەرەرمان کرد، کاکە لە سەوزە، لە میوە، لە هەمووی لە زەرەردا بوون، لە کەرتەکانی کەی پەلەوەر، لە گۆشت، لە مریشک، لە بەرهەمەکانی مریشک. ئەم سیستەمە بۆ مایەی چی؟ یەکەم ئێستا جوتیار و بەرهەمهێنی کشتوکاڵی خۆمان سوپاس بۆ خوا هەست دەکەن کە دامەزراوەیەک هەیە بەرگریان لێ دەکا و هەوڵی بە بازارکردنی بەرهەمەکانیان دەدا و هەوڵی ئەوە دەدا کە زەرەر نەکەن و قازانج بکەن. ئەم سیستەمە بەچی دەستمان پێکرد؟ بە دانانی ڕسومات لەسەر بەروبوومی هاوردە لە کاتی پێگەیشتنی بەرهەمی خۆماڵی. بەڵام ئەمن دەمەوێت لێرە حەقەتێک باس کەم، ئەمە بە ئاسان نەچەسپی. خەڵک وا دەزان تەنها برارێ درا و ئۆتۆماتیکی زۆر باش جێبەجێ بوو. سەرەتا. معارزەیەکی زۆرمان کرا بە تایبەتی لایەنی هەندێ وڵات نیگەرانی خۆیان پیشاندا و هاتن چ لە ئێران و چی لە تورکیا لە ئەمریکا وڵاتانی تریش کە پێیان وابوو کە ئەمە زەرەر و زیان لە پەیوەندی ئابووری و بازرگانیەکانی هەرێم و ئەو وڵاتانە دەدا. وتمان نەخێر ئێمە کێشەمان هەیە لە وڵاتی خۆمان، بەرهەمهێنی کشتوکاڵی جوتیاری ئێمە لە زەرەردایە. بە تایبەتی لە وەڵامی بەڕێز قونسوڵی ئەمریکا گوتی بازرگانەکانی ئێمە لە قەلەقدان. ئەمە وتم بەڕاستی جوتیار و بەرهەمهێنی کشتوکاڵی ئێمە لە زەرەردان. من ناکرێ خەم لە خەڵکی خۆمان نەخۆم یعنی ئێوە وەکو ئەمریکا وڵاتی ئەمریکا من ئاگدارم کە ئەگەر چوێلەکەیەک بە ئاسمانی ئەمریکا دا بڕۆ باجی لێ وەردەگرن ئێمەش مافی خۆمە کە ئەو شتانەی کە دێن بۆ هەرێمی کوردستان باج دابنێن. بارحال ئاسان نەبوو لەلایەنی هێندێ بازرگان و خەڵکێکی تریش ناو کۆمەڵگای خۆمان ئەوانەی کە سوودیان لەو بێ بێ سیاسەتی و و بێ سەرپەرشتیکردنی بەرهەمی خۆماڵی بینی بوو زەرەریان لەم قەزیەدا دەبینی بە تایبەت هێندێ بازرگان زۆرشن هەوڵدا بەڕاستی ئێمە قبوڵمان نەکرد. یعنی ئێستا سەری گرتووە ئێستا جوتیاری ئێمە مەگەر چۆن دەنا قازانج دەکات. دووەم بەرهەم یعنی لە هێندێک بەرهەمان بەڕاستی ئێمە چەند قات بووتەوە. داهاتێک بۆ هەرێمی کوردستان بەدەست هاتووە کە بەس لە 8 مانگدا کە من جارێکە ڕام گەیاندووە 71 ملیار داهاتی ڕسوماتی سەر بەروبوومی کشتوکاڵی بووە و کەمبوونەوەی دا ینی هەناردەکردنی بەروبوومی کشتوکاڵی بۆ هەرێمی کوردستانیش. یعنی من وەفدێکی فەرمی وڵاتی تورکیا هاتە لامان لە ئاستێکی بەرز هەموویان بە داتا بۆ هێنابن کە 28% بەرهەمی کشتوکاڵی بۆ هەرێمی کوردستان کەمی کردووە کە بەڵێ بۆ ئەوان ناڕحەتە بەڵام بۆ من قازانجە مایەی خۆشحاڵیە کە کەواتە یانی ئێمە بەرهەمی خۆمان بەکارهێنراوە و دڵنیام ئێران زیاتریش وڵاتەکانی کەش بە هەمان شێوە. ئەم سیستەمە ئێمە لەسەری بەردەوامین و ئەگەر لەبەر قەیرانی دارایی نەبوایە بەڕاستی ئێمە ڕسوماتمان زیاد دەکرد. ئەم ساڵ بیرمان لێ کردووە بەڵام حەقیقەتەن پێم ناخۆش بوو، پێم پێی ناڕحەت بووم، گوتم ئێستا ئێمە بین لەم قەیرانی دارایی کە خەڵک بە ناڕحەتیدا تێدەپەڕێ، بە کێشەی دارایی و ژیان و گوزەران تێدەپەڕێ، بین ڕسومات زیاد کەین بە باشمان نەزانی. هەرچەند ئەمەش ئەندازەی خەڵک دەبێ باجەکەی بدا، بەڵام ئەگەر وا نەکەین زەرەر و زیانەکانی ئەمە چی ئەگەر نەیکەین؟ زەرەری گەورە ئەوەیە کە وڵاتان یعنی بازاری هەرێمی کوردستان ئیستغلال دەکەن و دەیکەن بە بازاری ساکردنەوەی بەرهەمەکانی خۆیان بە باش و بە خراپیەوە بە کوالێتی بەرز و نزمەوە و هیچ دەسەڵاتیشی نابێت، چونکە ئەو کاتەی کە ئەگەر ئەتوو سیستەمی پاراستنی بەرهەمی خۆماڵی نەبێ بەرهەمی خۆماڵی نابێ کە نەبوو ئەو وڵاتانە ئیستغلالی بازاڕی تو دەکەن، ئەو کاتە بە ئارەزووی خۆیان شت گران دەکەن، هەرزان دەکەن، باش دەنێرن، خراپ دەنێرن، ناچاری لەبەرەوە کە هیچت نییە قبوڵی دەکەی.